صلى الله عليه وسلم فەرمێ فيتوجه قبله رجل من المؤمنين ممتلئا شبابا وهو يومئذ خير الناس أو من خيرهم. ئەفەرمێ دەجال دێ بەرەو مەدینە، دەجال دێ بەرەو مەدینە. لە ڕیوایەتەکەی ترا فەرمێ فترجف المدينة بأهلها ثلاث رجفات. کە دێت محاصرەی مەدینەکان ناتوانێت بچێتە ناو مەدینە، شاری مەدینەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سێ دانە بوومەلەرزە لێیە. رجفات یەعنی سێ بوومەلەرزە لێیە. ئەفەرمێ فلا يبقى منها منافق ولا منافقة ولا منافقة إلا خرج إليه. ئەفەرمێ هیچ منافقێکی نێر نامێنێ و هیچ منافقێکی مێ نامێنێ ئیلا دەرەچێ بەرەو ڕووی دەجال. جا ها ئەمە ئاماژەیەکی زۆر ترسناکی تیایە، ناو مەدینە منافقی تیایە پێغەمبەر صلی الله علیه وسلم و منافق لەو شارە پیرۆزەشا کە بە چاوی خۆشی ئەیبینێ دەجال ناتوانێت بچێتە ناوی، کەچی هەر ئەڕوا دوای دەجالەکەوێ ناتوانێت نەگەڕێتەوە. بۆ؟ چونکە ئیمانی نیە منافق. جا منافقی مەدینە دوای بکەوێ کە بە چاوی خۆی ئەو حەقیقیە ئەبینێ، ئەی منافقی ئەم شار و وڵاتانەی تر وەڵا هەمووی دوای ئەکەوێ کە هیچ حەقیقەتێکیشی نەدیوە و ئەڕژێنێ بەسەریا. ئەفەرمێ فيتنحى الخبيث منها. ئەفەرمێ فيتنفى منه الخبيث. ئەفەرمێ پیسایی ناو مەدینە هەر هەمووی پاکە بێتەوە. كما ينفي الكير الخبث من الحديد، هەر وەکو چۆن دەزگای ئاسنگەر ئاسن لە خەوشەکەی و پیسیەکەی جیاکاتەوە، ئەو سێلەرینەوەیە و ئەو وەستانی دەجالە بۆ محاسەرە کردنی مەدینە لەویایە یەک مونافیق لە مەدینەیا ناهێڵێ هەرەمووی ئەخاتە شوێن دەجال، بگرە کە لە مەدینەیا نەما لەسەر زەویا مونافیقێکیش نامێنێتەوە هەمووی کردە شوێن دەجال. بۆیە مونافیقین ئەتباعی حەقیقی دەجالن لە ئەساسەوە و پیسترین ئەتباعەکانیشین، چونکە خۆیان لەناو موسڵمانانا ئەنوێنن کەچی دڵ و دەروونیان لای ئەوە و لای بەدەستهێنانی دنیایە. ئەفەرمێ لەو کاتەیا ئەم پیاوە دەرەچێت، ئەم گەنجە دەرەچێ، پیاوێکە کە پڕە لە گەنجێتی و لە تونوتۆڵی بەرەو دەجال دەرەچێ. ئەفەرمێ لەو کاتەیا ئەو پیاوە باشترین خەڵکی سەر زەویە، یەعنی ئەم ئینسانە لەو دەقەیە لەو باشتر لەسەر زەویا نییە. لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێ من امتی، لە ئومەتی منە باشتر لەو نییە لەو کاتەیا. ئەفەرمێ فتتلقاه المسالیح، مسالیح الدجال. ئەفەرمێ ڕاستەوخۆ جوندیەکان جا مەسالیحی هێناوە. مەسالیح لە چیەوە هاتووە؟ سلاح یەعنی چەک دارەکانی دەجال، چەک دارەکانی دەجال پێشی پێ ئەگرن. فیقولون اين تعمد، ئەوە بۆ کوێ چی؟ بە چەکەوە ڕایەگرن تۆ بۆ کوێ چی؟ سەیتەرەیە کاک، ها مەفرەزەیە، بوەستی بۆ کوێ چی؟ لە کوێوە هاتی؟ خەریکی چیت؟ ئەفەرمی ئەیگرن و فيقول إلى هذا الذي خرج فيقولون له أو ما تؤمن بربنا. ئەڵێ ڕۆم بۆ لای ئەو دەجالە کە دەرچووە. ئەڵێن ئەوە چییە تۆ ئیمانت پێی نییە بۆ خوای ئێمە؟ ئیمانیان پێ ناوە کە خوایانە، یانی چی تۆ ئیمانت پێی نییە؟ فيقول إن هذا الذي خرج هو دجال وما بربنا خفاء. جوان ئاگاداری ئەم لەفزەی بە، ئەفەرمێ ئەوەی دەرچووە دەجالە و پەروەردگاری ئێمە خۆمان چاکی ئەناسین، هیچ سیفاتێکی ون نییە لێمان. بۆیە بڕۆن شارەزا بن پەروەردگار کێیە، شارەزای ناوەکانی بن، سیفاتەکانی، ئەفعالەکانی. چونکە بەڕاستی شارەزای نەبن ئەم بۆچی دەجالە ناسێ؟ ئەزانن دەجالە لەبەرەوەی عیلمی تەواوی ناسینی پەروەردگاری پێیە. ئەو کەسەی پەروەردگار ناناسێ هیچ سوودێ نابینێ لە نوێژ و ڕۆژ و زەکات و حەج و بابەتانە. باسی کابرایەکمان کرد لە مەجلیسێکە، وتیان مردووە. یەکێک لە مەجلیسەکە وتی پیاوێکی زۆر چاک بوو. وتم بە چی ئازانی؟ وتی 20 ساڵیش بوو شەو نوێژی نەڕۆشتبوو، خۆی جارێکیان بە ئێمەی وت. پیاوەکە شارەزا بوو لە دین. وتم ئەو هەموو شەو نوێژەی کردووە بۆ خوایە لەسەر عەرش نییە، ئەو هەموو شەو نوێژەی کردووە بۆ خوایە کەلامی نییە لای ئەو. وتم ئەو خوای نەپەرستووە کە خوا، ئەو خوای نەپەرستووە کە لە قورئانا باس کراوە کە کێیە، ئەو خوای پەرستووە کە عەقڵی خۆی بڕیاری داوە، ئەو خوای پەرستووە کە قەبرێک یارمەتیەیە، پێویستی بە قەبرێکە بۆی یارمەتی بە کردوێتی بە وەکیلی خۆی لەسەر زەوی. ئەو خوای پەرستووە کە پێویستی بە تاغوتێکە حوکمی بۆ دانێ لەسەر زەوی، حەرام و حەڵاڵی بۆ دیاری کرد. رب العالمینی نەپەرستووە کە بەریە لەوانە و کەلامی هەیە و لەسەر عەرشە و لە عولویایە و دەستی هەیە و قاچی هەیە وەکو خۆی باسی کردووە. جا بۆیە بەڕاستی ئەگەر خوا نەناسی و هەر سێ جۆرەکەی تەوحید شارەزا نەبی کە هەموو قورئان لە دەوری ئەوە ئەسوڕێتەوە، تەوحیدی ئولوهیەت و ڕبوبیەت و ئەسما و صیفات کە لە کاتی ترا باسمان کردووە، بەڕاستی ناتوانی دەجالیش بناسیتەوە. ناتوانی دەجالیش بناسیتەوە. ئەگەر بە دەسەڵاتا خوا بناسیتەوە، دەجال لەو ڕۆژە گەورەترین دەسەڵاتی سەر زەویە. ئەگەر بە پارە و سەروەت و سامان و ڕزق و ڕۆزیا بیناسیتەوە، دەجال لەو ڕۆژە ڕزقی هەموو شوێنکەوتووەکانی ئەدا. دابین یەک. ئێستا باسێکە فەرموودەکە. ئەفەرمێ. فیقولون اقتلوه، یەکێ لەناو لەشکرەکەی ئەڵێ مادام باوەڕی بە خواکەی ئێمە نیە و ئیدیعای وا کە رب العالمین خوای ئەوە بیکوژن. فیقول بعضهم لبعض الیس قد نهاکم ربکم ان تقتلوا احدا دونه. فەرمی هەندێکیان بەوی تریان ئەڵێ جی ئەرێ دەجالی خوامان نەیوتووە هیچ کەسێ بەبێ پرسی من نەکوژن، کەس نەیکوژێ بۆتان نیە بیکوژن. ئەمڕۆش هەر وایە. جاری وایە ئەڵا بێ برسی دەجالەکەش دەیکوژن. خۆی ئاگای لە هیچ نییە داماوە تەسفیە ئەکەن لەولاوە بۆی. کە شوێنکەوتەی خۆشیەتی. ئەفەرمێ فينطلقون به إلى الدجال فلما رآه المؤمن قال يا أيها الناس هذا الدجال الذي ذكره رسول الله صلى الله عليه وسلم لكم. ئەفەرمێ ئەیبەن بۆ لای دەجال، کە کابرا ئیماندارەکە دەجال ئەبینێ گەنجەکە، یەکسەر فەرمێ ئەی خەڵکینە وەڵڵاهی ئەوە دەجالە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی کردوە بۆمان. فیأمر الدجال به فیشبع فیقال خذوه وشجوه فیوسع ظهره وبطنه ضربا. ئەفەرمێ دەجال ئەڵێ بیبەن بیبەستنەوە لەسەر دەم بۆم پاڵ خەن. ئەفەرمێ ئەیبەن ئەیبەستنەوە لەسەر دەم پاڵی ئەخەن تا ئەتوانن لە پێشەوە لێی ئەدەن و لە دواوەش لێی ئەدەن. تەعذیبیە. بە جۆرەها تەعذیب. باسی نەکردووە لێدانەکان بە چییە بێ، پێچێ بە جۆرە قامچیە بێ، پێچێ بە دارێ بێ، پێچێ بە شمشێر بێ، پێچێ بە شتێکی قورس بێ. نازانم داری کارەباییە بێ ئەو کاتەیان. ئەفەرمێ فيقول أوما تؤمن بي فيقول أنت الدجال المسيح الكذاب. دواوەی زۆرێک لێدا ئەڵێ دەست ڕاگرن ئەوە ئیمانم پێ نایانی کە من خوای تۆم ها چ دەسەڵات و قودرەتێکم هەیە ها چۆن ئەتوانم ژیانە لێ تاڵکەم ئەڵێ تۆ دەجالی تۆ دەجالی درۆزنی نا وەڵا ئیمانە پێ ناهێنم فيقول أيها الناس إنه لا يفعل بعدي بأحد من الناس. گەنجەکە بانگی خەڵکی ئەکا ئەڵێ خەڵکی نەیتر لێی مەترسن لە دوای منەوە ناتوانێ ئاوا لە هیچ کەسێ بکا من ئاخر کەسمە توانێ وام لێ بکا تەواو ئەمە کۆتا دەسەڵاتیەتی بۆ چونکە ئەو گەنجە ئیقامە حوجەی هەموو خەڵکی کرد لەبارەی دەجالەوە. پاشان ئەفەرمێ، فیأخذ الدجال فیأخذه الدجال لیذبحه فیجعل ما بین رقبته وترقونه نحاسا، دەجال ئەیبا بیکوژێ لە گەردنی بدا، اللە جل جلاله ئەوەندەی قوڕگی و سنگی ئەو بەینە ئەکا بە مس، هەرچی شمشێری لێدەن نایبڕێ ناکوژێ. پاشان ئەفەرمێ، فلا یستطیع الیه سبیلا فیأخذ بیده ورجله فیقذف به، ئەفەرمێ کە ئەبینێ ناتوانێ بیکوژێ و لە گەردنی بدا دەست و قاچی ئەگرێ و هەڵی ئەداتە ناو جەهەنەمەکەی خۆی بە حساب، فیحسب الناس انه قذفه فی النار، خەڵکی وا ئەزانێ هەڵیاوەتە ناو ئاگرەوە، وانما القی فی الجنە، بەڵام ئەو چویە ناو بەهەشتەکەی خوای پەروەردگار. وهذا اعظم شهادة عند رب العالمین، فەرمێ لەو ڕۆژە ئەو گەنجە گەورەترین شەهادە شەهیدە لەلای اللە جل جلاله. بەرپەرچدانەوەی دەجال بەرامبەر بە وەستان بە دەجال ئەگەر تیاش بچیتایە چییە؟ شەهادەتە و شەهادەتێکی زۆر بەرزیشە. چونکە مسوڵمانانی قەدیم ئەیانزانی ڕووبەڕوو بە کافرێک وەستا یەقینیان هەبوو کافرەوە ئەیانزانی بەڵام ئەم مسوڵمانە بەرامبەر دەجالێک وەستاوە کافرێکی یاسایی نییە سەرگەورەی هەموو کافرەکانە کافرێکیش نییە نەزان بێ و پلانی نەبێ و سیستمی نەبێ و ئەو بابەتانە بەڵکو کافرێکە سیستمی خۆی هەیە پلانی هەیە زانایە ئەزانێ حەق و بەتاڵ تێکەڵاو بکە ئەوە چیرۆکی ئەو گەنجەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی کە پاش.